چینە لای ڕاپۆرتێک لەسەر خولی لەبەرکردنی قورئانی پیرۆز لە ناحیەی خەلیفان کە پەیامنێرمان ئازاد عومەراوەیی بۆی ئامادە کردوین کە دیارە ناوە ناوەیە لەگەڵ هەموو وەرزەکاندا خولی جیاوازی پەروەردە و خولی لەبەرکردنی قورئان لە ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستان لە بارەگاکانی کۆمەڵی ئیسلامیدا بوونیان هەیە کە لە خەلیفان دیارە خولێک بۆ لەبەرکردنی قورئانی پیرۆز کراوەتەوە و شەوی ڕابردوو کۆتایی بەم خولە هێنراوە کە ئازاد ڕاپۆرتێک یا ڤیتیەکی بۆ ئامادە کردووین پێکەوە بینەری ئەو ڤیتیە دەبین. بسم اللە الرحمن الرحیم تبارک الذی بیده الملک وهو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیاة لیبلوکم ایکم احسن عملا وهو العزیز الغفور الذی خلق سبع سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين وأعتدنا لهم عذاب السعير. هەڵبەتە ئێمە وەکو کۆمەڵی ئیسلامی سەرەتا کاری سەرەکی کۆمەڵی ئیسلامی دەعوەیە، دەعوە و بانگەوازە، واتە ئاشناکردنی خەڵکە بە خوا لە ژێر ڕۆشنایی فەرموودەی خیرکم من تعلم القرآن وعلمه، ئەو فەرموودەیە هانی داین کەوا ئێمە ئەگەر پلە و پۆستی باڵاشمان هەبێ هەر خۆمان بە خزمەتکارێکی متەوازعی ئەو قورئانە بزانین. ڕۆژێک خولی حیفزی قورئانە و ڕۆژێک خولی فێربوونی قورئانە و ڕۆژێک خولی فەرموودە ناسیە و ڕۆژێک تەجوید و چۆنیەتی خوێندنەوەی قورئانە. بۆیە ئێمە بەڕاستی ئیشی سەرەکی ئێمە خزمەتکردنی قورئان و حەدیسە. ئەو فەرموودەی پێغەمبەری خوا دەفەرموێت ترکت ما ان تمسکتم بهما لن تضلوا ابدا. پاش خۆم شتێکم بۆ بەجێ هێشتوون ئەگەر دەستی پێوە بگرن قەت گومڕا نابن ئەویش کتاب اللە و سنة نبیه ئەو فەرموودانە وای لە ئێمە کردووە کەوا ئێمە سپۆنسەری سەرەکی خزمەت کردنی قورئان و تەفسیر و هەروەها ڕاڤە و کەلیماتی قورئانیش بین ولله الحمد کۆمەڵی ئیسلامی لە کاری دەعەوی لە پێشەوەیە. ئێمە وەکو ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی لە درێژەی کارو چاڵاکیەکانماندا بەردەوامین لە چاڵاکیەکانماندا ئەمجارەش چاڵاکیەکەمان کردنەوەی خولێک بوو، خولی قورئانی پیرۆز کە سوڕەتی موڵک بوو لەلایەن بەڕێز مامۆستا عوسمان کانی کوردی سەرپەرشتی کردو لێرەوە دەستخۆشی لێ دەکەین خوای گەورە پاداشتی داتەوە و ڕێژەیەکی زۆر لە برایان لە خوشکان بەشداریان کرد خوای گەورە پاداشتیان داتەوە ڕێژەکەشمان گەیشتە 140 نەفەری خوای گەورە پاداشتی هەموو لایەکی و دەستیان خۆش بی کاتەکەش مانگەکی خایاند. بەناوی خوای گەورە و میهرەبان سەرەتا من وەکو قوتابیەک بەشداریم کرد لەم خولەیە تێیدا ئەم خولە بۆ ماوەی مانگێک بوو توانیم ئەم قورئانی پیرۆز کە سوڕەتی لەبەرکردنی سوڕەتی ملک بوو توانیم بە ماوەی مانگێک الحمدلله لەبەر بکەم و یەکێک بووم لەوانەی کە لە پلەی یەکەمەکان بووم پشتیوان بە خودای گەورە هیوادارم لە داهاتوودا ئەو کوڕ و کچان و ئەو گەنجانەی کە زۆر یەعنی ئاڵوودەی social media و ئەوانە بوون بگەڕێنەوە بۆ لای خوای گەورە. هەزار شوکر و سوپاس و ستایش لۆ خوای گەورە و میهرەبان کەوا دەرفەتی پێداین توانیمان بە لەبەرکردنی سوڕەتی مولک وەکو پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرموێ کەوا هەر کەسێک شەوانە بیخوێنێ لە ئاگری دۆزەخ مەحرومە بێ لە ئاگری دۆزەخ ئاگری دۆزەخ ناشتێنێ ان شاء اللە یعنی بەڕاستی خۆمان بە خۆشحاڵە زانین هیوادارین ئەو خولانە بەردەوام بن ئەوەی کردومانە لۆ خوای گەورە و میهرەبانە ان شاء اللە ئەجر و پاداش لای ئەوە.